داواکاریمان ئەوەیە 700 دەفتەر، 70 دەفتەر ئاسارتان فرۆش، خۆمان کرد خەلکی کەلەکی، یەک بستارتان نەدا کریەچی کەلەک، نەتاندا خەلکی کەلەک. ئالانە و معامەلەیە لە دەو مەشروعی کەلەکێیە، ئەو قوڕاوە دێتە بە فلتەرێ مەشروعی ئاوێ لە ماڵ خەلکی کەلەکێ ئاوێ دەکەنەوە، ئاو قوڕاوە. دووەمینیش ئەو مەزرایە دەبی لەگەڵ مەزرایە تێکەل بکەنەوە، ئەو مەزرایەش دێتە ناو فلتەری مەشروعی. ئەوە چییە؟ یعنی لە کەلەشی ناوێ کەلەشێ چار نەفەر قسەی دەڕواتن. کاکە جەماوەری بادینان هەمووی لەگە شێخی بادینانە، کو دەبی زێ بفرۆشنە ناوسێ، کو دەبیتن جەماوەرە گۆ شتێک قبول دەکەن، قبول دەکەن، قبول دەکەن. کاکە مەوزوعی ئەوەی ئێستا کەلەک مشکلەکی گەورەی هەیە، ئەمن دەتانم خانی ئەو کابرای بکڕمەوە بە ناوی عەرەبیە ساڵی 70. یعنی ئەگەر ئەو هابی یا شێخ یەک دقە، ئەگەر ئەو هابی ئەمن دەتانم ئێستا بچم 10 خانی لە کەلەکی بکڕمەوە بە ناوی عەرەبیە. ئێستا وای لەوی بچی خانیەکی کورد وا لە ناوە 20 سالە بچم لە عەرەبی بکڕمەوە، عەرەبی لە خەویان بسێنم. داواکاریمان هەیە ئەو فتنەیە نێتە ناو کەلەچێ، بچن عەردی لە عەرەبی بکڕنەوە. 50 سال ئەو عەردە ئەمەوە تاشوین ئەو عەردەیە زیان ئێستا فرۆشیوەڵە بە ناوی عەرەبیە. عەرەب وەختی خۆی کوردی ئەنفال کرد، عەرەب خانی بەناو کرا. ئێستا من دەتوانم بچم لە عەرەبی بکڕمەوە، ئەو سەلامەی بکەمە کرێچی، ئەوەی بکەمە کرێچی. کورە تاسیر ناکە. 70 دەفتەر معمل بە چه هەڵدەستی؟ 70 دەفتەری بدێ من معمل حەقی کی حەق خۆی، معمل صاحب حەقە. والله کە دەستەوە ناو ئەوەی ڕاوەشینە لێرە خوا قبول دەکا، خوا ئەوان بە خۆیان وادانیشتنە لەسەر مێزەکانیان ئەو ئاوەی دەخۆن. ئەگە ئەو ئاوەی دەخۆن با بلێن دەخۆین، دانیشتە ئایەمە خەتەری دەخۆن، فەقیریش ئەو ئاوە پیسەی بخوا خوا قبول دەکا. ئەوەی عەیبە بەسە تا کەنجی گەندەلی هەموو عەردەی کەلەشێتان فرۆشت، هەدەلێن پارە نییە، پارەی و عەردەی بینە ئەو پرۆژانە پێ چاکە. لە سوبەی وا بینە پارەی و عەردانە بینە. ئەمن لە سوبەی ولا ئەو عەردانە ناوکە هەر قطعەت بە 40 ملیۆن و بە 6 ملیۆنی دایە، بینە و پارەی بینە. کاکە نەماندێ ئەمە پارەمان نایە ماڵ و بلێ ماڵ و پێنج وەرەقە دەنێ، وەڵا نامانەوێ. بینا و پرۆژەمان لۆ چاکاوی دی لۆ خۆتان، پرۆژەکانمان لۆ چاکەنەوی دی لۆ خۆتان. ئەوە نییە کاچی من بەسە تا کەنجی ئەو ڕێ چا کردیە، شارەوانی ئەو ڕێ چا کردیە، سەراقون پێداتێ سەراقون. خەڵک ئەگە کابرا مهندس بی ڕاست دەکا، مهندسە شادەیە دەزانین چی دەکا. لە ناو گوندی چای دەکرد دەهینا، نەک بچی لەو سەری بینی لە ناو گوندی بەجێ بێلی قوڕاوی. عەیبە، عەیبە تا کەنجی بەسە غەدر لە فەقیری نەکەن. وەڵی برا گەورە ئەگە ئاگای لێبی لەو گەندەڵانە لێیان قبول ناکا، بەس نە پێنا ئاگای لێ نییە. داوا لەوی دەکەین، لە برا گەورە دەکەین بێتە سەرخەت، محافزی دهۆک بێتە سەرخەت، با بێتە سەرخەت، هەمویان با بێنە سەرخەت، با برا گەورە بێت سەرخەت. ئاگاداریان دەکەینەوە بەسە با تا کەش زولم لە فەقیری بەسە عەیبە. لەو ئاخر جار چ داواکاریتان هەیە؟ پەیامەکەتان دەتانەوێت چ لەو جێیە بکرێت کە کرایتە؟ والله کاکە ئێرە بە حیاتی مەشروع لێرن، ئەوە غەسالە لێرە ئیشی نەکردێت، چونکە ئەوە مەشروع، ئەوە غەسالەیە کە ئەو قوڕاوە دێ شۆڕ دەبتەوە. ساحێب غەسالەش زەمبی نییە، چێ پارەی وەرگرتیە ئەوێک دەبی گاز بکرێ، ئەو سەنەدا با تەسدیق بکرێ. ئەگەر ئەوەلیاتی هەبوو ئەمن ئامادە بە جەزای خۆم بدەم بەبێ هیچ هۆکارێک. زێ و زێیان کڕیە و ئێستا مدیرحە دەڵێ ئەمن ئاگادارم و موافقەی هەیە و ئەو موافقە لە چێ هات؟ ئەو موافقە لە چێ هات؟ ئەمن ئەوە عەردمە 20 سالە عەردێ منە، ئەو لۆ یەک نهات بلێ عەردێ منە. عەرەبیان چونە لە خەوێ هەستاندی، عەرەب بە ئەژدادیشی نمایە، منداڵێک هاتی وەڵا عەردێ مەیە. ئەگە ئەوها بڕوا هەر کەس واسی بچێ عەرەبەکی بینی، ئەوە پێشتر عەرەب هاتیە لە 70ەکان هاتیە کەلەکی داگیر کردیە، خەلکی دەرکردیە، خەلک ئەو وەختی دەرکرا زمانی بەحەز. ئەگەر ئەوها بڕوا هەم خەلک بچێ عەرەب بینی، ئەمانە هەموو دەبی کەلەکی بەجی بێنینەوە بدەینەوە عەرەبان، دیسان تعریب بکرێنەوە. هەر کەسش بۆ عەرەبەکی بینی بلێ ئەوە ملچێویە من دەکڕمەوە. ئێستا ماڵ هەیە لەو کەلەکەی عەرەب لە مەحکەمەی شکایەتی لێکردیە، دوو جا پارەی لێ ساندیە، دەلێ ئێستاش پارەم دەوێ. ماڵ لەو کەلەکەی هەیە. هەموو ئەوە چ عەرەبمان لێ قیت دەکەنەوە لە خەویان دەستێ وەرە پارەتان بدەینێ. عەیبە بەسە تا کەنجی لۆ بەرچی خۆتان، لۆ گیرفانی خۆتان نەگەڕایتەوە یەک دیناریش. ئەو عەردانە هەموو بەچل نانە نەخێر ئێز نەکرایتە پرۆژە، ئادە لێ پارەمان نییە. ئەوە لێرە قطعە فرۆشرایە بە 40 ملیۆن دیناری، قطعە لەولای بە 6 ملیۆن و 70 ملیۆنی قطعە فرۆشرایە. کا ئەو پارەیە با ئەو پارەی بینەوە کاکە نەمان دەنێ. ئەمە ماڵ بە ماڵ پارەمان ناوێ بلێ ماڵێ پێ زۆرەکە ئەمە ئەومان ناوێ، ئەمە ئەو نەگەڕایتەوە هیچ نەگەڕایتەوە. کا ئەگا ئەو پارەیە بێتن کەلک دەتە بەهەشت. کا پرۆژەی دوو پارچە زادەی چاکردیە بە سەقەتی زادەی چاکردیە. مەزرا لێرە حاضرە نایە مەزرایەکەی چاناکە ئاوی دەباتەوە مەشروعی لۆ کاکە لۆ دیارە و ملەتە ئەوەیە و ملەتە بێ خاوەنە. داوا لە برا گەورەی دەکەین بێتە سەخەت، بەسە ئەو زوڵمەی قبول ناکەین، ئەمە وەکو ملەت قبول ناکەین. ئەمە وەکو ملت ئەو زوڵمەی لە لەو بەرپرسانە قبول ناکەین. قبول ناکەینەوە ئەوە زوڵمە قبول داوا لە خەلکی بشیرانیش دەکەینەوە ئاوە لوانیش دەچی لۆ خەباتیش دەچی لەو مەشروعای لۆ زەنگەلی دەچی لۆ هەموو گوندانە دەچی هەموو ئەو قوڕاوەی دەخۆن هەموو تا وەرنە سەخەت وەرن کاکە وەرن باو غەدرەی قبول نەکەین. برام ئەو ئاوە بەس ئەو ئاوێ مەشروعی کە ئەو مەعمەلە هاتیە و لەگەڵ مەزرای هاتیە لە باتی مەزرای بەنەوە قبر ئەو لای ئەوە مەعمەلەیە ئەو بەس لۆ کەلەشێ نییە لۆ قەزای خەباتە دەڕواتن لۆ 13 گوندی دەڕوات لۆ بشیریان دەڕواتن ئەمە داوات دەکەین ئەمە لۆ مافی 13 گوند و لۆ قەزای خەبات و لۆ هەمووی هاتن ئێرە ئەو مەشروعە و لۆ هەموو لایەکی دەڕواتن وەرن ئەو ناحیە قبول نەکەن ئەوەیە ئەمە وزارەی زارماندا جارێ دووەم زادەی دەگرین خەڵکی کەلەکیش هەموو لە گەمەیە سوودێ چار نەفەری ناخۆم چار نەفەرەکەش کەلەکیان هەموو خوارد ئاساریان خوارد هەموویان خوارد. ڕاناوەستین مستحیل ئەو غەدرەی قبول ناکەین. وەڵا برام 10 15 قطع عەرد فرۆشرایە سە لەنا ئەو کەلەکەی 10 15 قطع عەرد ئەمە دەلێن کاکە با پێنج قطع فرۆشا بێ هەر قطعی بە 40 50 ملیۆنی فرۆشرا ئەی کاکە دەی لە ئەو کەلەکەی بکەنە پرۆژە کاکە عەلەقەل ئەو مەجاریە چاکەن پێ ئەو مەجاریە ئەو پارەیە قطعانە ئەو مەجاریە پێ چاکەن هەندێک جادە مایە 10 مەتر لێرە مایە لە کمالێ فەقەیمینی ئەلێرە ئەی کاکە دی ئەوەی مالۆ چاکەم برایە من هەدەلێن موچە نییە پارە نییە ئەی کاکە لۆ نییە ئەدی ئەو پارەی و قطعانە چ لێ دێ برایە من؟ ها؟ کاکە ئەمە عیلاقەمان لە مەعمەل غەسالەی نییە واز لە مەعمەل غەسالی بینە بەس پارەی ئەو قطعانە چ لێ دێتن؟ ئێ بین کاکە ئەوەی پێ چاکەن ئەو مەجاریانە بکەنە پرۆژە لە ناو کەلەچێ برایە من یعنی هەزار جێمان هەیە بە خودای هەمووی وا مستحقە چا بکرێتن ئاوێ ئەو پیساتیانە هەمووی دێتەوە ناوێرە بەخوای دێتەوە ناو مەسفیە مەجرای ئەرێ بەخوای داوامان لە حکوومەت هەرێمی کوردستان هەیە بە زووتری کات بێت ئەوەمان لە بۆ چاو بکەن بە زووتری کات بێت لەمان چاو بکەن. داوامان لە حزب هەیە لە حکوومەت هەیە لە ئاسایش هەیە لە هەمووی هەیە هەموو بێنە سەخت بێن ئەو مەجرایەمان لۆ چاو بکەنەوە ئەو مەجرایە ئەو ئاوە پیسێ نەسە مەشروعی ئاوێ. وەرە تەسویرکە ئەوەیە ئاوە و دەستە ناو مەشروعی ئەو ئاوە لۆ مالان دێکا کە خوا قبول ناکا خوا قبول ناکا یعنی لۆ تووشی نەخۆشی بین لەبەر چ لۆ تووشی نەخۆشی و کلیەوە بێ عالەمەکە لۆ ئەدی ئەمە ملەتی ئەو وڵاتەی نینە لۆمان لێ دەکەن کاچی من قبول ناکەین مستحیل ئەو شتە. داوا بەلێ دوا ئەرێ وەڵا داواژە مدیر ناحیەی کەلەک دەکەین بەخۆی بێتە سەخت بێتە نا ئەو مەوزوعەی بێتن با تەمەشای ئەو مەجاریەی بکاتن و ئەوەی تەعویلی سە ناو مەجاری بکاتەوە ئەو ئاوە پیسە نێتە ناو مەشروعی کەلەکێ بەسە بە خودای هەموو تووشی نەخۆشی بینا. پێمان گوتی نەک بەمان نەگوتی دەلێن وعدی دەدەن دێن و دوای دەلێن پارە نییە پارە ئەدی کا پارە لە مال دەکەیەوە قوڕاو لیتراو دێتە خواری چاکەن لۆمان.